نا نا غەمت نەبی، ئیشاڵڵا لە جاران باشتر لۆ ڕەوان دەکەم. باشە باش حاجی، دەبڕۆ خوات لەگەڵ، سەرچاو. ئارام. ئەلۆ برا تۆ چ دەکەی لێرە؟ ناکەم لێ لە سزن هەراتیمە. هەراتنی چ خارە؟ کام نی خاردانێ بە؟ بەس ئەوە حوکمم تەواو بوو هاتمەوە. برا حوکمی چ حالی تۆ چ دەکەی لێرە ئێستا؟ هاتیمە کنە تۆ خوارزای تۆ نیمە؟ برا خوارزای چ حالی چ گەڕای گەڕای ئەمنت دیتەوە؟ ئێ هاتیمە خارە ئیشم پێتە. برا ئیشی چ؟ بڕواتە بێ وە سێ ساڵە لە شەرمان ناتانم تەماشای ناو چاوی یەک خزمی بکەم. ناتانم بە تەواوی بچمە ناو مزگەفتێش. ئۆکە لۆ چ هاتیە تو؟ خارە من ئێستا وا نەمایمە ئێستا من گەڕایتمەوە. بەس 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 وەراتە کەس نەوانیتە. بەرە ژوور بەرە ژوور بەرە ژوور بەرە بەرە ژوور. وەرە با کەس تێمان نەگا. هەڵۆ ڕاست و ڕەوان پێم بلێ لە سزن هەراتی یان بەڕ لایان کردی؟ خارە لە هەر ناهاتی مە ناخۆ چم کردیە قابیل لە سزنی هەرێم. یانی ئێستا پۆلیس لە دووم نییە؟ نا بەخوای پۆلیس لە دووم نییە خارە خۆ دزیم نەکردیە. نا بابا دزیت نەکردیە کورە تو حەیات بردین حەیا. ئێستا پێم برێ جەنابت لۆ چە هاتی ئێرە ها؟ خارە مارێ مانۆ هەموو عەشیرەتەکەمان حاشایان لێ کردم هاتیمە کنە تو ئەتو خارمی ئەدی نارێ خارا خوارزا برند کردن. کاکە حەقی تیان حاشات لێ بکەن ئەتو دزیت کردیە هەستە ئەتو لۆ ناچە کن مامەکەی خۆت لۆ هاتە کن خالت ها؟ مامم ناجی؟ ها. مامم ناجی ئێستا بچمە کنی دەرکەشم لێ ناکاتەوە خارە ئەتو در نەرمتری لەوی. کاکە حەقیتی دەرکەت لێ نەکاتەوە براکەم ئەوەندەی ئەم بزانم هەڵۆ تۆبەی گورگ مەرگە خودا عالیمە ئەتوو دە جاری تکەش دزی دەکەی ئەت قەت تۆبەی ناکەی هەستە بڕۆ دەرێ هەستە. وەڵا تۆبەم کردیە بە قورعان تۆبەم کردیە بەخوای تۆبەم کردیە. برا بەسە دەک سوندان مەخۆ پێم بڵێ ئێستا ئەتوو چت دەوێ؟ خارە بەس دەمەوێ بێمە ئێروکانە ئیشەکی دەکەم لەک نەتوو لێرەش دەمینێمەوە. هەی های شێوێش لێرە بمینێیەوە ئەوجا بە ئیسراحەتی خۆ شێوێ دەستەکی بۆ کەبابخانەی دابینی. هەستە. خارە. هاوار مەکە. ئەمن دز نیم. وەستانە کورە تەماشای چ دەکەن؟ هەر کەسە بڕۆنە سەر ئیشی خۆتان. یەڵە دەی. نەکو حەیات بردینە. خەڵکمان لێ کردیتەوە. ئەمن دز نیمە. وەڵڵا دز نیمە. بە قورعان دز نیمە. بڕۆ. دزی دزی چاوت دەرێ. بڕۆ. بڕۆ نەستی. بڕۆ. نەتبین بۆ جارش کە لێوە ئێرانە ها عەقڵ جار. بڕۆ. بڕۆ لێ. یوسف یوسف. هەڵۆ لێرە چ دەکەی؟ چ دەکەم لێرە؟ باشە لۆ هەمووتان بە منتان گرتێ چم کردیە؟ چ دەکەی چ دەکەی؟ بێدەنگ بە بێدەنگ کەس نەیدێتی؟ نا چێ پێم نارێ وەرە ژوورێ؟ خوشک و داکم لە ژوورەیە. یوسف لەکەی نێوە خوشک و داکت؟ لەگەر خوشک و داکی من فەرقی هەبووە. ئێستا تو پێم برێ لێرە چ دەکەی؟ ئیشەکم پێتە. ئێستا مام و خاڵەکان دەم ببینن دوایی هەر خۆ لە منیش ناگەیەنن.